خۆشەویستان، بەردەوامین. دوو میوانی تری ئازیز لێرن، هەم میوانن هەم میوان نین. ئەم بەیانیە من هەرواڵم میوانەکان لە کورساتەوە هاتوون، دوو میوانی زۆر ئازیز، هەمووتان ئەیان ناسن، گەورە و بچووک، جا ئەگەر سیاسی بن یان نە. ئێرە کەناڵەکە با بڵین هەواڵی و سیاسیە، بەس دڵنیام مناڵان هەر ناچاریان کردوون کە دیقەتیان بن، سەیریان بکەن، کە لە ماڵە کۆنتترۆڵەکە بەدەستیەوە نییە، بەدەست منداڵان و بەدەست دایکی منداڵانەوە. دوو میوانی ئازیز، زیتەڵا کوڕی گورجوگۆڵ، کوڕی یا کچ؟ کوڕی گورجوگۆڵ. زیتەڵی ئازیز بەخێر بێی. هەروەها تەواری ئازیز، پێشکەشکاری بەرنامەی مناڵان، بەرنامەی دیاری و دیاری و دیاری. تەوار بەخێر بێی. زۆر سپاس کاک ڕانکۆ گیان، زۆر سپاس. زیتەڵە بەیانی باش. چۆنی مام ڕانکۆ گیان؟ بەیانی تۆ باش. ئەم بەیانیە زوو هەستاوی لە خەو؟ قورئان وەڵا ئەوەندە ناخۆشە سەرم لێهاتۆتەوە یەک نازانم چیە، ها سەر و قژیشم هەمووی بژا، بە پەلە خۆم کرد بە ستۆدیۆیە. فریای خۆ چاکردن نەکەوتووی؟ نەوەڵا بە پەلە تیشێرتێکم لەبەر کرد، لەبەرئەوەی شەو خزمان کۆ بووبووینەوە تا درەنگی تر خەریکی محەلەبی خواردن و کاسەر خواردن و گەنمەشامی خواردن و ئەزی تەڵە تۆ ئەمشەو free بوو یانی هەموو شتێکی خواردووە؟ ئا ئەمشەو ئارەوەڵا ئەمشەو قەینا. زۆر هەڵسوڕامە تا ئەزمەم کرد. ئەی چۆن؟ ئای لەشت ساغ بێ زیتەڵی ئازیز. تۆزێ تر دێمەوە بۆ لاو، تۆزێ پشوو بە. باشە بەسەر چاو. تەوار بەخێر بێی، یەکێک لە بەرنامە زۆر جوانەکانی کورسات بەرنامەکەی ئێوەیە. زۆر سپاس. دەستخۆشی لێکەم. تەوار کە بەرنامە پێشکەشەکەی بە هەستێکی مناڵانەوە پێشکەشیەکەی یان بە هەستێکی گەورە تێکەڵ بە دنیای مناڵ پێشکەشەکەی؟ خۆی ڕاستی ئیشکردن لەگەڵ مناڵە تۆزێک سەختە، لەبەرەوەی کە ئەبێت خۆت بخەیتە ئەو ئاستەی ئەوان، وا لە خۆت بکەی کە وەکو مناڵێکی بچکۆلەی هاوتەمەنی خۆیان قسە بکەی بۆی کە لێو تێبگەن و هەروەها جوابیشت بەنەوە، چونکە هەنێ مناڵ هەیە کاتێک بە گەورەی قسەی لەگەڵەکەی جواب نایەتەوە، بۆی ئەبێ خۆ تۆزێ مناڵانەکەیتەوە بۆی کە جواب ببەنەوە. بەدەر لەوەش کاتێک کە ئێمە پرۆگرامەکەین پێشەوە خۆم مناڵەکان ئەدوێنم، ئەبێ قسەیان لەگەڵ کەم، جاری وایە پێش پرۆگرام یاریەکەین یاخود تۆزێ ئەجوڵێین بۆ ئەوەی کە وامان لێ بێت کە بکرێینەوە لەگەڵ یەکتریا، وەکو بەرنامەکی گەورە نییە کە من و تۆ ئێستا قسە لەگەڵ یەکەکەین، لەبەرەوە خۆم مناڵەکەمەوە. هەر جل و بەرگ و ئەلوان تر وای لاتوە ڕۆژانی کەش لە بەرنامەش نەبی، یعنی پڕی لە ئەلوان. ڕاستە، خۆی ئەوە هەیە ئیستاڵن لە کورساتە دایمەن پڕڕەنگی یان واو لێکردن، ئێمەش جورئەتیەوەمان هەبێت کە ڕەنگی کە بکەین. من خۆم ڕاستی زۆرم حەز لە ڕەنگەکانە، بەڵام کارکردن لەگەڵ مناڵیشا وای لێکردوم کە زیاتر ڕەنگ لەبەرکەم. لەگەڵەوە بەدەر لە ڕەنگ لەبەرکردن، جاری وایە کاچم بۆ بازار جلێکی مناڵانە بینم یان تەوقێکی مناڵانە بینم، یەکسەر ئەڵم ئەمە بۆ من باشە. دەست خۆش بێ، بەڕاستیم ئەدادانی زۆر جوانە بۆ بەرنمەیە، زۆر ئەدایەکی باشەکەی، یعنی وەکو خۆوتی تەواو وەکو مناڵێک مامەڵە لەگەڵ مناڵەکان ناکەی. دەست خۆش بێ، سەرکەوتوبی. بەرنمەکەتان تازەیە، ئەوەی پرسیار و دیاری ژیری و دیاری؟ ژیری و دیاری و تەلەفۆن و پەیوەندی تەلەفۆنی ئەم بابەتانە. بەڵێ، بەرنامەی ژیری و دیاری بەرنامەیەکی تازەیە، نزیکی وە ئەبێ بە مانێک، بەڵام بە خۆشحاڵیەوە جێگەی خۆی گرتۆتەوە لە ناو خەڵکا و لە ناو مناڵەکانا و کە لە زۆر شوێن پەیوەندیمان پێوە ئەکەن. بەرنامەی ژیری و دیاری بەرنامەیەکی ڕاستەوخۆیە کە پرسیار لە مناڵەکانەکەین، وەڵامی ڕاستمان پێ بڵێن دیاریانەینێ، هەموو ڕۆژانێکی پێنجشەممێ. دەست خۆش بێ. ئەو ڕۆژە لە ماڵەوە بووم، بینەری بەرنامەکە بووین، تەمان لیسای کچمەیە بێ تەلەفۆن کەی، وتم خۆ قساکەی نا تۆ قسە بکە، وتم لیسای گیان من چی بڵێم، ئەی تۆ قسە بکە. ئەلە من باوکی لیسا. ئەی بڵێم باوکی لیسا. وەڵا زۆربەیان دایک و باوکیان یارمەتیان نێن، خۆشمان وامان لێ کردووە کاتەکەی و شێوازی بەرنامەکە کە خێزانەکەی مناڵەکان یارمەتیان بن، بۆیە ئەتوانی یارمەتیان بن. دەست خۆش بێ. بچینە لای زیتەڵە. با بڕۆینە لای گوناحە با بە تەنیا نەبێ. زیتەڵە ئازیز. گیان. ئەم سەری ساڵەی زیاریتان نەبوو بۆ مناڵان؟ چیمان با بە دڵنیاییەوە. دیاری بۆ مناڵان؟ وەڵا لەگەڵ تەواری هاوڕێمە بەرنمەیەکی تایبەتمان هەبوو، بەڵام خۆتە زانی لەبەرەوەی. بەرنامە ئەبێ ئەو میوانانەی کە بەشدارن ڕێژەیەکی سنووردار بێ وایە؟ ڕاست. ئێ لەبەرئەوە ژمارەیەکی باش مناڵ بەشدار بوون لەگەڵمانا بەرنامەیەکی زۆر جوانمان کرد لەگەڵیانا ژمارەیە دیاریمان نانێ خۆشم کردبوو بە بابە نوێل کاکە ڕاست. هەر زۆر جوان بووی. منە بینی؟ تۆم بینی ئەی چۆن بە دڵنیاییەوە. ئێ ئارەوەڵا من و دادە تەوار و داپیرەی هاوڕێشمان بەرنامەیەکی زۆر جوانمان پێشکەش کرد لەگەڵ مناڵە ئازیزەکانا ژمارەیەک مناڵ بەشدار بوون. هەنێکیان خۆیان گۆرانیان هەیە گۆرانیەکانیان پێشکەش کردین وەکو بەرهەمی خۆیان ئیتر منیش ژمارەیە دیاری پێشکەش کردن. زیتەڵە بلوسەکەی بەریشی زۆر جوانە زانی ڕاستە ها زۆر زۆر جوانە. وەڵای بۆ نابێ گینا پێم وتی پیرۆزت بێ. وابزانم لەگەڵ گرجوگۆڵی باوکیا کڕیوێتی. لەگەڵ کێ کڕیو؟ وەڵا ئەوە گورج و گۆڵی باوکم ئێوارەیەکی وتی ئاسە با بڕۆین تۆزێ پۆشاک و شتە بۆ بکڕم ئیتر من حەزم ئا لەمە بوو بۆ یەکی یەک و زیتە لە خۆ حەزە لێ بوو یا ئەو وتی ئەمە با بۆ بکڕم نا نا ئەو بە پێی دڵی منەکە ئەگەر بزانێ شتەکان جوانە ئەوانە ئەڵێ بیکڕە بۆ نایکڕی. واو زیتەڵە زیتەڵە زەوق و سەلیقەشی زۆر جوانە. هاوکاری منیش دەکات لە جلەکانما جاری وایە لە ڕەنگەکانیان لە جلەکانە پێم ئەڵێ ئەمە بکە یان ئەوە بکە. ئەها زۆر جوانە. سپاستان ئەکەم. دڵێکی زۆر جوانی ئەوە دێ چاویشی زۆر جوانە بینێ ئاو هەموو ئەلوانی تایە بلوسەکەو. لە دادە تەواری هاوڕێمەوە فێر بووم ئەی چۆن؟ پەیوەندیەکی ڕۆحیتان دروست کردووە لەگەڵ زیتەڵەتەوە؟ ڕاستە بەڵێ پەیوەندیەکمان هەیە من و زیتەڵە لەبەرئەوەی کە پێشتریش من هاوڕێی گورجوگۆڵی باوکی بووم بە مناڵی لە ئێستایا کە ئیستە من گەورە بووم و گورجوگۆڵیش خاوەنی زیتەڵەیە لەبەرەوە ئێستا بووین بە هاوڕێ بەڵێ. زیتەڵە زۆری ماوە گەورە بێ. زیتەڵە زۆری مناڵم بەڵام وا دەرەکەوم کە گەورە بم ئەزانی بڵێ بۆ؟ بۆ؟ لەبەرئەوەی جاری وایە قسەکەم پێمەڵێ قسە زلی زیتەڵە. قسە زلانە لە کێوە فێر بووی زیتەڵە؟ ئەزانی چییە خۆی قسەی زل نییە بەڵام تۆ ئەگەر بەردەوام بخوێنیتەوە بەردەوام زانیاری وەرگری بەردەوام خەریکی خوێندنەوە و ئەم شتانە بی ئەو کاتە سەرت لە زۆر بابەت دەرەچێ وایە کاکە ڕانکۆ؟ بە دڵنیاییەوە. خۆی قسەی زل نییە بەڵام ئەوەیە من شارەزاییم لە زۆر شتا هەیە بە بۆنەی ئەوەی کە من زۆر ئەخوێنمەوە بۆیە داوا لە مناڵانیش ئەکەم ئەوانیش زۆر بخوێننەوە گرنگ نییە بابەتەکە هەرچیەک بێ هەر بابەتێک هاتە بەردەستیان زانستی بێ پەروەردەیی بێ وەرزشی بێ ئەبێ زانیاری و لەسەر هەموو شتێک هەبێ. زۆر زۆر باشە زیتەڵە ئافەرین. زۆر سپاست دەکەم. تەوار تۆ لە بەرنامەکانە هەم خۆت لە social media ی خۆشە زۆر ڕێنمایی دایکان و باوکانەکەی ڕێنمایی مناڵانەکەی یعنی ڕێنمایەکانە زۆر باشە دەستخۆشی لەکەم یعنی تا چەندە پێشکەشکاری بەرنمەیەکی مناڵان پێویستی بە background ێکی سەقافی گەورە هەیە یعنی ڕەنگە بڵێن ئەم بەرنامەی مناڵان پێشکەشەکە و ئیتر ئاساییە بەڵام بە پێچەوانەوە پێویستی بە سەقافێکی زۆر گەورە هەیە چونکە ئەوە ڕێنمایی مناڵەکان ئەکا کە چۆن مامەڵە بکەن و قسەش لە تۆ وەرەگرن وەک لەوەی ڕەنگە لە پێشکەشکارێکی تری وەربگرن. ڕاستە زۆر ڕاستە خۆی کە کارەکەی بە تایبەتی ئەو بوارەی کە خۆت کاری تیاکەی ئەبێ زۆر بخوێنیتەوە و منیش بەردەوام ئەخوێنمەوە بۆیە لەگەڵ خوێندنەوەمە هەنێک بابەت هەیە کە سوودی لێ وەرەگرم بۆ خۆم پێم خۆشە لەگەڵ دایک و باوکەکانە share ی کەم و بڵاوی کەم و جا ئەیکەم بە کورتە ڤیدیۆیەک لە social media بەڵێ دایەنێم جاری واشە لەگەڵ زیتەڵەیە لە بەرنامەیە باسێکەینەوە لەبەرەوە گرنگە کە لە هەچ بوارێکە ئیشەکەیت بخوێنیتەوە لەسەری و گرنگتریشە بۆ من کە کارکەم بۆ خێزانی مناڵەکانیش بەدەر لە مناڵەکان خێزانەکانیشیان. ڕاستە چەندە feedback ی مابینی لەسەر منداڵان لە دەرەوە دایکان باوکان کاتان بینەوە؟ ڕاستی وەڵا زۆر پێمەڵێنەوە دایک و باوکەکان چونکە زۆربەی بەرنمەکانمان دایک و باوکەکان خۆیان مناڵەکانە هێنن تر پێمەڵێنەوە و سوودیان لێوەرگرتووە و جاری وایەڵن لە social media بەستەوەمان follow کردووە ئیتر گەورەیە بۆ من بۆیە منیش هەمیشە هەوڵێم کە باشتر و باشتر پێشکەشکەم و خزمەتێکی باشکەین. ئەها زیتەڵە وەسفی خۆیەکا زیتەڵە. ئێ شایەنیەتی دادە شایەنێتی لەبەرەوەی ڕێنمایی زۆر جوانەیە بە خێزانەکان وەکو دادە تەواری هاوڕێم وتی ئێمە نابێت تەنیا کارکەین بۆ مناڵەکان ئەی ئەبێ خۆ هەنێ ڕێنماییش هەیە بیین بە دایک و باوکانی مناڵەکان لەبەرئەوەی ئێمە لە جیانی مناڵانا ئیشەکەین ئەزانین چۆن هەڵسوکەوت لەگەڵ مناڵەکانا کەین بۆیە ئەو هەڵسوکەوت و ئەو زانیاریانەی کە خۆمان لە لامانە بۆ مناڵەکان پێویستە دایک و باوکانیش هەیان بێ بۆ مناڵەکانیان وایە کاکە ڕانکۆ؟ زیتەڵەی ئازیز بە دڵنیاییەوە وایە زۆر بەخێر بێن بەیانیە بەڕاستی ستۆدیۆکە و ڕازانەوە. زۆر سوپاس. زۆر بەخێر بێی. ئەم بەیانیە شیری خوارزیتەڵە؟ گیان؟ ئەم بەیانیە شیری خواردووە؟ شیرم خواردووە بەڵام حەزم لە میوەیە تۆزێکی تر ئەمەوێ بچمە خوارەوە سێوێ بخۆم. زۆر باشە شیریش بۆ بەیانیان زۆر باشە. مەرج نییە هەر بە مەمە شووشە بیخۆی ئەوە بۆ مناڵی بچووکە بێ. نا نا هەر بە پەرداخ بیخۆی زۆر بەکەڵکە. ڕاستەکەی. لەشت ساغ بێ زیتەڵەی ئازیز زۆر بەخێر بێی. زۆر سوپاس بۆ ئێوە. بەخێر بێی. زۆر سوپاس. دوا قسەیە پەیامێ شتێک بۆ دایکان و باوکان بۆ مناڵانی ئازیز. بەهیوام کە مناڵان دوورکەونەوە لە تەکنەلۆژیا و مۆبایل و دایک و باوکان وایان لێ بکەن کە زیاتر سەیری تیڤەکان کەن یاخود کاتێکیان بەنێ ئەو کاتش کە کاژمێری ئێمە پێنج بۆ شەشە ماوەی مناڵان ئەتوانن سوود وەرگن لە بەرنمەکانمان چکە کۆمەڵێک بابەتی زۆر زۆر بە سوودمان هەیە بە هیوان کە سوودی لێوەرگن و بینەری منم زیتەڵەش بن. تەواری ئازیز زیتەڵەی ئازیز زۆر بەخێر بێن. زۆر سوپاس. سوپاس بۆ ئێوە. زۆر زۆر خۆشحاڵ بووین ئەم بەیانیە لە لای ئێمە بوون. زۆر سوپاس بۆ ئێوە سوپاس بۆ میوانداریەکەتان. بەخێر بێن سەرچاو.